تۆش گیانم. باشی خاتون باشم گیان؟ ڕەحەکەمە تو کوێ؟ سپاس دەکەم. ناوی سەرچاو بەڕێزت؟ گیان. زەنوێر. زەنوێر. بەڵێ. یعنی چی ئەو ناوە خۆشە؟ یعنی سەوزایی بەهار. سەوزایی بەهار. حەزت لە بەهارە؟ زۆر. زیاتر حەزت لە چ وەرزێکە؟ بەهار؟ زستان. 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 وەک من منیش ڕقم لە وەرزەکانی ترە. بەس ساردی بی خۆشە. هاوین و پاییز زۆر ناخۆشن. ئەرێ وەڵا. بەس بەهار و زستان زۆر خۆشە. چار فەسڵ زستان بی خۆشە. وایە وەڵا ئەرێ ڕاستەکەی وەڵا. لەشت ساغ بێ. سپاس بە چیەوە ڕەحەکەم سەرقاڵی لەگەڵ تۆش. زەنوێر خان؟ وەڵا ئیش و کار. ئیش و کار. بازاڕ باشە؟ الحمدللە باشە و خراپە و. لەگەڵ کڕیارەکانتا بەینتان چۆنە؟ ڕووخۆشی لەگەڵیانە؟ الحمدللە مەجبوری ڕووخۆش. ئەگەر ڕووخۆش نەبی شتت لێ ناکڕن؟ ئەکید ئەرێ وەڵا دوای دەرەن گرژ و مۆنی نایکڕن. ڕاستەکەی دەی لەشت ئەرێ ساغ بێ وەڵا یاخوا. سوپاس گیان لەگەڵ تۆش. فامیلی مۆڵت پێ چۆنە؟ خۆشە الحمدللە عەیبی نییە. خۆشە شوێنێکی خێزانیە؟ چونکە بەپێی ئەوەی لێرە زۆرتر برادەر و شتت هەیە ئەکید ئێرەم پێ خۆشترە برادەر تا زۆرە لای لێرە. شتە. الحمدللە. لە کاتی ڕێستەکانە چیەکەن چون پیاساکەن شتەکڕن نانەخۆن؟ ئەکید نا خواردنەکانمان زۆر بەی کات پێکەوە یان لە بچوونە دەرێک دانیشتنێک بی پێکەوەین. ماشەڵا جسم و باڵا و ڕێکە دیارە زۆر ئاگاو لە خۆتەوە لە تەندروستیدا لە خواردندا. وەڵا لەگەڵ fast food تێک چوو یانی چەندی دەتەوێ diet یش بکەی بەس نازانم پێ ڕاناگەی. ڕاستەکەی لەشتان ساغ بێ مویم ئەوەیە لەش ساغ و تەندروست باش بی ئینشاڵڵا. زەنوێر خان پرسیارێکمان ئامادەیە وەڵامەکە زانی دەبیتە خاوەن خەڵات بەس شتێکی خۆشم پێشکەش بکە بەسەراتێکی خۆش لە کاتی کارکردنا لەگەڵ مشتەریە کە شتێکە ها زۆر زۆر پێکەنی ناوی بێ بەسەر هاتبێ بیری نەچێتەوە. بەخوای ئەگەر شعرێکی گوتکە بەس هیچ نازانم زۆر عاشقانەیە پێویست ناکا بیڵێ. نا نەبیرە دیارە عاشقی. نا وەڵا. شعرێکی بەس عاشقانە شعرێکی نۆژین نەوزادی لە بیرمە. زۆر چاکە فەرموو. هەر ئەویان. بڕۆ من بەخوام سپاردی بڕۆ بیبە نیگاکانت دڵڕەقیەکەت بەخوا ئەڵێم بە نەفرەت بێ جوانیەکانت شکاندت خراپ شکاندت دڵی سادە و مناڵاسام دەستت خۆش بێ. قوربانی سپاس. ئێ تەواوی کە بیرێ کەوتەوە دڵڕەقەکەت بەخوا ئەڵێم بە نەفرەت بێ جوانیەکانت. دەستت خۆش بێ. سپاس ئەو بە گیان کێ دڵت ئەڵێی خۆش. دڵڕەقیەکانە کێ دڵڕەقی ئەوەی لەگەڵ دڵی کڕی با بڵێم شکاندم بۆی. هەموو ئەوەی دڵ شکاندم. دڵی شکانی جا ئا زۆر جانم. زۆر ئەبێ ئەی جانم. ئاگامان لە زمانمان بێ جاری وا هەیە یعنی دوو برادەر دوو ئەی جان. دراوسێ بەیەکەوە وایە. یعنی بە قسەیەکیش بێ دڵی بەرامبەرەکەی ئەشکێنێ ئەکید. جا من چونکە وایە. page م هەیە ئەی جان account ی خۆم سەرکەوتوو بی بینم فانی تۆم. سپاس دەکەم یان ئینجا comment خۆشحاڵ بووم هەنێک ڕەحیمم. زۆر زۆر کەمە بەڵام بۆم سەرکەوتوو بی. ئەنووسن زیاتریش هاوڕەگەزی خۆمانن ئەکید. ئافرەتن بەداخەوە بەداخەوە لەوە شعرە قسەی وەڵا ناشرین ئەکید. ئەنووسن. دەباتی پشتگیری یەک بکەین بە بەڵێ. کەلمەکی جوانیش ئەگەر ناتوانین شتێکی جوانیش بنووسین وایە ئینجا با بە من شتێک دڵی یەکتری نەشکێنین من یەک یەعنی. جواب ئەیەمەوە بۆ هەم بۆ ئافرەتەکانیش بەڵێ. هەم بۆ پیاوەکانیش ئەی تەنها جان. ئەڵێم حەسبی اللە و نعم الوکیل ئەمانە حەواڵەی تو لای خوا خوای بن ئا هەمووی ئەوەی کە ئافەرین مشکیلە نییە. حەواڵەی لای خوایەکەم با لەوێ ئەکید. خوای گەورە لێ لێ بەخوا حەقی بپرسێتەوە مەی لێ وەرگرێ ئافەرین باشترینە. ئەوە باشترە وەک لەوێ بچی مناقەشە بکەیت و قسەی ئەرێ وەڵا. ئەوە بکەی وایە نا وەڵا دەستت وایە. خۆش بێ سپاس پرسیارێکت ڕەحەکەم. لێکەم وەڵامەکە سەرچاو. زانی دەبیتە خاوەن خەڵات سپاس گیانی من دەست خۆش. کۆنترین پایتەخت لە جیهاندا چ پایتەختێکە چ شارێکە پێت ئەڵێم ئیختیارەکان پێم خۆشە ببیتە خاوەن خەڵات چکە شعرێکی زۆر خۆشی پێشکەش کردم باشە دیمەشق ڤاتیکان لەندەن کۆنترین ئافرین زۆر زیرەکی لەگەڵ زانیاریشتا باشی دیارە دەست خۆش بێ وەڵامەکە ڕاست بوو سپاس خاوەن خەڵات سپاس گیان خەڵاتی ئێمە بۆ بەڕێزە ماشەڵا پێست زۆر جوانە دیارەشتی زۆر باشی بۆ بەکارێنی ئەوە بابەتی براندی ئێڤرۆشەیە براندی ئێڤرۆشە یەکێکە لە براندە زۆر زۆر باشەکان کە بابەتی پێست و مکیاج و هەموو شتێکیان هەیە میکەپ ئەتوانی سەردانیان کەیت و ئەوانش بەکار بهێنە ئیشەڵا سوودی لێ سەرکەوتوو گوڵەکەم دەکەم گیانەکەم من زیاتر کاتێکی خۆش سپاس بۆ بەشداریت خوال لەگەڵ سپاس گیان خواحافیز سپاس.